دەمەوێت باسی دیاردەیەکی زۆر ناشرین بکەم کە لە جەژنی قورباندا باوە. پەیامی من لە بۆ ئەو کەسانەیە کە یەک مارە کە گۆشت لێ بۆ دێتن ڕاست دەبتە دوو مار. اللە اکبر. لۆ؟ خێرە؟ چێ ناوبرد لە خانیدایە بۆ دەمودەستەی بەس لە جەژنی قوربان خێرە؟ لۆ دیوە چ کرێی مۆلیدەی دێت ناری ئەمە دوو ماری. بەداخەوە برام ئەمە دوو ماری. شانەیەکە یایایە و لە دڵمدا برینێکە و بێ کۆتایی. ئەوجا من چ بکەم؟ نەسرەدین کوڕم هاورێرە جێ بدە کورە سبێنە جێژنەیە لەگەر گەمەی پۆبجی نەغافرێ هەر سبێنە نییە قەناس M16 SCAR یەک scope شەش لەسەر دادەنی جوعبە عیتاد ئەو شتانە کامل تێدەگەی هەر نەفەرێک لە دەرکەیدا عەلاگەی پێ بوو دیارە گۆشتی پێ. تەواو هیچ خەم نەبی دیارە گۆشتی پێ. هەر دەرکەت نەکردەوە ئەمە چار ماری. تەواو ئەمە چار ماری. بەسێش پێک نەی لەگەریان. تەواو نیایەت چارە. ئەوەی لە مێشکت خەزن کە نان بۆ نانەوە گۆشتە بۆ ماری ما. ئیدی هیوادارم ئەو دیاردەیە نەمینێ بەڕاستی. ڤاینەر گیان کوی؟ چ قەیدێ برام بەخێر بێی. لە مارە بە گۆشتان لۆ دەینم. ئاخە تو نازانی چەند مارین جەرگم ئەتو وەرە وەرە. هەشت ماری. ئەلو. گیانە. ها حەمە. لە کوێی؟ وەڵا کاکە لە سەربانێ مە سەعن تێک چووە سنی چارەکەمەوە. لۆ تێک چووە؟ قەبری مایکل جاکسۆنی وەرناگرێ چوزانم لۆ تێک چووە. تێک چووە تەواو. نایە کافتریای؟ نا نایەمە کافتریای کاکە ئیشم زۆر مەیە. ها بزانم کێم لەگەرە قسەیان لەگەڵ بکە. ئەوە لۆ نایە کافتریای؟ ئەی؟ حەمە ئەوە لۆ نایەی؟ ئەوە دەنگی شەونم و شیلانە ئەوە هاتم ئێستا. شەونم و شیلان شەونم و شیلان جوت خوشکای کوردان جوت خوشکای کوردان ئەی داویان بەلاما و ئەی پەرچەمی خەویان. ئەرێ کاکە دوێنێ لە کێ بووی؟ کاکەم لە کافتریای لالی ڕۆژان بوو. لە کێ نەرەوە؟ کافتریای لالی ڕۆژان پێ نازانی؟ نا وەڵا. بەنزیخانەش لێ بەنزیخانەی مفتاح ئەویش پێ نازانی؟ نا وەڵا. ئەوە بەنزیخانەکە نییە؟ ئێ. ئەوە عاردە لۆ درۆی دەکەی ئەگەر جێش پێ نازانی برێ پێ نازانم وەرە با لۆ شەڕەکەم. تەماشا لە فەرعش دەڕۆی فەرعەکە کۆرانە کۆرانەش 120 ە ڕەت دەدەی مارکێتێکی 84 سەعاتی لێیە هەر بەرامبەر مارکێت 84 سەعاتیەکەی ئەوە کافتریایەکەی کافتریا لالی ڕۆژان. کاکە پێ نازانم. وەڵا کورە کورە پێ نازانی کو؟ پێ نازانم هەتێ. کورە شتی وایە کە وەردانشە دەبی دانشە تێر بگەنم تێ تو وەردانشە تەماشا خۆت هادی دەکەی عەسابی خۆت هادی کەوە شارەزا بە ئەوە کافتریایەکەیە. برۆدی نەگوت عەردە. الله اکبر. کورە کن ئوتێل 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 مەحسوس. نامێ بزانم نا. کورە کاکە دەی پێ بزانی دەی پێ بزانم دەی پێ بزانی دەبی. کورە پێ نازانم نا. باش عەلی بۆ شەقێ برێ چم بە بیراتەوە هەر بەرامبەری قاعش تایکواندۆی لێ. کاکە من لە کاتی شەڕەکەی بە تەلەفۆن مەشغول بوو لەگە دەستم وا ڕاگرت تاقەتی شەڕم نەبوو من کابرا ترسان نییە لە داری مستی منەوە هەر ڕاوەستا بوو ئەوها یەکم لێ کردن بەس بەڕووم بەس وا لە خۆم کرۆ بلێ خۆمان نییە کووە چۆ چەفر لەسەر وەڵا بلێ بلا کاوەرە وەرە بەرێ لۆ دیاتە دەری پیکە باشتای خواربی بلا چی لای شەحنی گرتی وەڵا بە شەڕاتی ما لەگەر چی عنوانی چیە کابرا ناوی چیە هیچ منطقە چیە سەم پرچی پێوەیە کاکە ناوی شیری بەشنی دوو مەتر و لە جادەی ناڕوا عەلەمە هاتم شەرەکە درێ و چیە ماردانەوەی کەلەوە. هەر ئێستا دەستی داوای لێبوردنی لێ دەکەی. منت دەشێن دەستی با دەستەکەیت کەش تورکە. ساکە برا گەورەتە. لەکەی کەش بە شەڕاتی بەشگەندیم نارێت سۆلی قسەش مەرێ وەڵا قادر بما پێ بچم بەسەر کەنە تا بگەینە کابرای. ئەو خواردنی مێیەوە تو بە. لەکەی کەش بە شەڕاتیە دەبی یەک دەم تەمەشایکە تا تەواو دەبی. وتی مەوناوەی ناو. ناوێت چ لەگە شەری بە شەڕاتی حرفەچ ئەویان پێ ناکردیانە شێرو. برا تا ئێستا کە تو دیتت بە شەڕەفت میسی لەسەر شانی ئیبراهیمۆڤیچ هەستی بەکەلەی ئەمە کوبتانی. ڕانەوەستی بڕۆ دەفم بڕۆ مەدەی. شەکرانێ ڕاتی مر لێ ڕانەوەستی. ئەمە شەڕ قەشمەڕێ بەتەنێ دەرەقەتی ناکردی بە دوو نەفەران دەرەقەتی. دە نەفەری بێ لەگەر خۆمان خوردمان دەکات. با بڕۆ. سلام و علیکم السلام برام بەخێر بێی. برام تو سایەق تەکسی یان شاعیری؟ وەڵا برام من نووسەرم. خوا لێکتان نەکە خوا لە منداریەوە خولیا و شتەمێ جارێک لێک دریش تووڕە بووین دا پێک هاتین. خۆشەویست ئێ زۆتە کۆتری بینەوە نانا بەندە چ بەخۆتە. زۆر بەخۆت. ئەرێ برام گۆرانێکمان لە بۆ پێکە. بە چاوان گیانە هیچ خەمت نییە. 719 97 81. برام هەلێ ڕاگرە. بە چاوان برام. بگەڕێوە بۆ چێ دەڕۆی. دەچم تەکسێچکە دەگرم. سلام علیکم. بەجامی کرد. هەتا سێ تاقانمان بە. ئەگەر لەو سیارەی بی. بە پارە قسە دەکرد و بە چەندی قسە دەکەی. جەوەکە زۆر زۆر خۆشە. هەرا لێ ڕاگرە کاک. چەندی کردەوە؟ 3000. دە چاوەڕێم کە شرتەکە لۆ دێنم چونکە 5000م پێ ئەویش دەرێ 2000م دەوە شرتەکە باشە. وەڵا کاکە لەگە فەتاحی تێک ژیر بووین لە سازار ناری چێ وڵا تەکسەکەمان بە شریکی کڕیا کورە نییە ئەو ڕات شلم لە من ڕات شلەی کورە گوتم فەتاح بە قورعان لە سەوەزارە سەلامی دەکوشم وەڵا کاکە. مشکلەکەمان کو حل کردی هەزارەکەمان دایت فەقیرش. ئەدی شێرزاد چی کردەوە؟ شێرزاد چی کاک؟ ئەدی مێردی پلکت نەبوو؟ ئا کرد شێرزادمان بەڕێ کرد بەڕێ. باشە کاکە. ڕاگرە برام لێ ڕاگرە دێمە خوارێ. باشە برام ها ئەوە ڕام کرد چەک بوو ها ها چەکم. کورە بە زۆر برام مۆزوعی لە قسە خۆت مەدە بە قورعان بە قورعان نییە. کاک ئاخر چوو هەرا هەزارەکەی لە فەقیرەکەی وەگر بوو ئەرێ بە قورعان. نێمە خوارێ کاکەم داوەتین گۆمە قسەکەی تەواکە دەی. وەڵا کاکە برای خۆم برێم. مەوزوعەکە چ بچوو بە هەزارەکەی لە کابرای وەگر بووە. ئەوەی کردتە خێر. ئەوەی کردومانە خێر وەڵا چوومە کرد فەقیرەکەی چووم هینا. من، ئێمە، تۆ، ئێوە، ئەو، ئەوان. ئێستا کە نموونەکی لە بۆوان دەینینەوە، محەمەد کوڕم ئەوە لۆ نووستی؟ ببورە مامۆستا. ئێستا کە نموونەکی دێنینەوە، ڕستەکە دەبی لۆمان شی بکەیەوە. هەستە بێ زەحمەت. ئەو ڕۆیشت. ئەو ڕۆیشت ڕستە نیە مامۆستا. ئەدی چیە؟ کارەساتە. ناخی خۆی لەمە کردە شتی سپی. وای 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 هێندە گریام لە دوا سوتام یارە نەبووی لە بۆم یارە. وای وای لە کێ تێناوە؟ ماڵە باب. ئەو هەموو جوانیە ئەو هەموو جوانیە. ئەوە چیە ئەو کچە جوانە؟ کورە حەمە تۆ شۆ جرگ ڕەشێکە بە قورعان گەڕاوە کورە. ئەی بێ ئەخلاق. کورە بە قورعان بۆم نگوت بێ ئەخلاق. لەبەرئەوەی ڕۆشتنەکە زۆر جوانە دەرێ پیکەپ ناڤاڕەیە ئەمن دەت دەدەمێ. ئەمن پێش ئەوەی بیبینم دەمزانی زۆر تحفەیە لەبەر هەندێ ئەمن 19 دەدەم. کورە بەخۆ لەسەر دێیە. کاک ئاخە زۆر جوان و ناشرین بوو لەبەر هەندێ بەڵێ. لەبەرئەوەی پارکەکەت جوان کردیە ئەمنیش نۆ point هەفت دەدەمێ. بە شەڕەفم ئەو مێرد بەم کانیە ماجە هەنجوینمان لە حەمدانیەی دەبی. هەتیم عەمە گەلێک جوان دەری باس کەن مەشعەلانی مار و دان. کورە هەتیم دەرێ مانگە بشگیری هەر جوان. کورە ئەگە ماک بی دەبمە ئەستێرە لێ بووی. برا قشر معايا بخوني ئەوە دەنجی نێریەوە کورە من ڕقم لۆ نێرانە. عيب عيب اخوان. کاکای پەرەکانی لە مسیشەکە شەحی دەرزی دەخوا پاتری عەلی باپیری دەخوا چەندی گاونیشە دوو گەی گاونیوە چەند 82500 100000 105000 300000 25000 وسەر خۆتان تێرە برێ نەمنێ کەم دەکات 150 204 کاکە 450 460000 695 نەمانیە زۆرە وەراکە بە قورعان پارەم پێ نییە ئەدی لەو پارەکەی تێمادە خەخەی ناسای کورۆزی دەنێ ها مدارە فەقیری ها پێ ڕادەمێنن یاڵا کاکە مەزادەکەمان سوێنەکەینەوە چەندی پێ دێک 75000 99750 200 قسوور 200 قسوور و سیاتێ 400 و 100000 ئەشفوی لای بابا بە قورعان بیری ئا مشتری بەدەست ناکەوێت. کورە کوڕ بابت سەختە جانەی کورە فۆتام دەکات کە بچکۆ زمانم تاوانێ زمانە من. تر بەسە مۆبایلە دەم دێ ئەرێ وەڵا دەدەمێ دەبەی بە قسم دێ ماجە بازاڕ بچی ئەوەش عەمە ڤاینەرە بە خۆی وەنەوشەکەی عەمۆ سایەقشتێ عەمە. واسعەوە کارەبا سیستەمی دەست تۆماری بابی ڕۆز سەرێکە ڕۆز زای تۆی برام ئیلا دەبێ ئەو کچە بگەڕێتەوە کامە کەس برام؟ کورە وەڵی نازم بە قورعان لۆ گۆڕە خەفەی دەخۆمە منیش.